زیز وختوە خێر، من لەیلا دڵپەسان خەەوەەی لە ئیمروژ و زارەوەی کوردی خوارین پیشکەشتانکەم، دەستپك سلقەت تێخەەوەەکان. هەمیرهوسینێ هەەجویان لە چالاکەی لێ کۆمەلگای یارسسان وان ناییینێ گررەوی ئازاد کردە. پێش ڕاستکردنەوەی حکمە دارکردنێ سۆمەەیە ئەختەرشمار چالاکە سەنفیە ئاموژارەی لە مەریوان. راپۆرتێ مانگانەی هەنگاو لەسەر پاماڵکردنی مافەکانە ژەنێ لە ئیران لە مانگێ سپتامبرێ ٢٢24وار. حکێزنەندان ژیننا مۆ دەرسێ گۆرجی هەرا١ مانگزنەندان کام کردیاوە. درژێ خەەوەەرەکان، ئەمیرهۆسین نێ هەقجویان لە چاڵاکەکە لێ کۆمەڵگای یارسستان و یانایینێ گررەوی ئازاد کردیا، ڕوژەشەمە چواردەیە بەرانێ 1940، می حوسینێ حەجویان خالوزا و لە هاوریانێ نزیکە ڕزار رەسایی ناڕازیە عامم کردیا و نایینە گرویوا شیوەی وختی لە زندانەی ناوەندی کرماشان ئازاد کردیا، وە قسی ساارچاوی گاگاددار ئی چالاکێ کۆمەڵگای یارانە لا ماوەی داسسەرکردنی لە دەسترسی وا وەکیلو دیدار والل بنەماڵگەی بیبش پە، ئەامیروسینە هەەفتجویان لەڕژێ نو بەرانێ 1940 لەشونێ کوتایی هاتنێ قونااخەکانە لیپرسینەوە لا یەکی گلازننددانە امیتیگانی کرماشان عرا زننددان ناوەندی ایشاره جی واز کردیا. شواکیڕژێ دوشمەد دوێ بەرانێ 1940، هەەزاندییگان هەلامات کرد سەر شوێ کارگەی ئەیروسینە هەەجویان لە کەمەربندی شار ساحنا لە پاریزگای کرماشان و ناوبیا دەسوەسەرکردن. حوسینە عغویان کوره خیر وله هەەقجویان لە ئەندامەی لە ئەنجێ چالاەکەی ل مەدەنی یارسسانە تاواختێ دەشانن ئی خاەورەه زانیاری لەو تۆمەتی لەکە خیاسە پاڵەی چالاکی یاریسانە لە وەردەست نیە ڕزار ریسایی زندانی سیاسی کورد و پەیرووە ئاینی یاریسان یکیلدەست وسەرکریاغانە ژنجیان ئازادی ڕژەسه شمە شانزەیە گەلویژە 4 ودزیە و لازننددانە دیزڵاوایی شارەکرماشان عیدام کردیا. پیش راس کرنوی حکم درکردن کردن سومه اختر شمار چالاک سنفی آموجیاری لمریوان حیات تجدید نظر وزارت آموجیاری و پرورده رژیم لروج 26 نقشان 1403 حکم در کردن سومه اختر شمار لاموجیاری و پرورده و خوی پیش راس کرده و سومه اختر شمار و فرمی لاموجیاری و پرورده پاریزگای سنه آموجیار بیا شورای هاو آهنگی ریخ راو فرهنګیان ایران ای و غیر بلاو کړنويې خوره نیوسه او مجاریو پروردی سنه ول ها ځمئیه ټګانو داسکای سرکوت له نو مانګیل ورین او پرونده سازی د ژي چالاکیله مدني دستانه صدرکردن کمکردن په له تعلق مالمیرې ای پاریسګا ای شورا سبارت وی حکمې اعلان کړی شهورای ها واهنګي وګر پښتیوانی لا سمیا اختر شمار و پیجوري یاسای ارم افګانی ور دوامي پرواند سازي د چلاکي له صفي محکوم کړ زردن سال 1403 سومه افترشمر اموجير لابش نوندي شهر مريون له ليان هيئت سرهتائي سرسي كردن او سرپيچي اداريگان کارمنديل پاريزگيسنه له نونده دركريا هيئت سرهتائي سرسي كردن او سرپيچي اداريگان کارمنديل پاريزگيسنه و پیش بسان و نامه آموجیاری و پرورده مریوان حکم در کردن ای معلم کرده لروج 27 هفت رمشان 1402 در کرد. سومه اختر شمار آموجیار زوان انگلیسی 17 سال از مون کاری لآموجیاری و پرورده دیرد. ای آموجیار لدیکوی 22 پرپر پر 1366 دویت ایاز خیزاندار و خواند بروانامه لیسانسه. پۆرتێ مانگانەی هەنگاو لەسەر پامالکردنێ مافگانی ژنیل لە ایران لە ناومانگێ سپتامبرێ 2020 چوار،وە پێشپەسان و ئامرە تومااررکیاغان لە ناوەندێ ئامار و بەلگە ناگانی رییخراوە مافێۆیی هەنگاو لە ناومانگێ سپتامبرێ 2020 چوار لا نییکامهش چالاکی ژن دەسوەسەر کردیانە و ش چالاکی ژن لەلایەن داستکای دادوەریە و حکنەزندان وەسەریان سەپیاز. لا نو مونږه ورته لانی کوم پانزه حالت جنکشي لا شارجه وځغان ایران تومر کړی است و پی امار لا ماوي مونږه سپتمبر 2024 هیڅ حالت له جیوجي کردن حکم اعدام جنيل لا زندانگان کومر اسلامي ایران تومر نكړي است و پښتبسن و امارګان هنګاو لا ماوي مونږه سپتمبر 2024 لانی کوم 84 جن لا شارجه وځغان ایران د سو سر کړیانه که هشت و پنج لصد سرجم هاولاتی دست و سرکریا لی بینه و سکس لا چالاکی ل جن کرد و سه لی چالاکی لی جن بهایی بینه لیمانگ لانیکم شش چالاک جن لی شهر ایران سرجم حکم چوارده سال زندان و سریان سپی است یکی گلو جنه لی بیچگه حکم زندان حکم لیدان هفته و چوار زربه و سری سپی است ری ج لە ماوەی ماگەێت سپتامبرێ٢ چوار لانییک پ ژن لە شارەجیاوازەکانە ایران کوشیانەکە چواردە کەسییان لەلایەن کەسانە نزیکە خۆیانە و وەک هاژین باوگو و برراگەیانەوبە و پێی ئی راپۆرتتە شەش لی ژنی لە لەلایەن هاژینەکانیان دوژن لەلایەن هاژینی خۆشەکانیان و شە ژن لەلایەن باک بر کر ئاموزا داواکار و کەسە نزیکەگانیانە و کوشییانە و یک ژنیش وە دەست کەسیك نەاز کوشیاز. لەسەررجە پهاڵ ژەنکوشیە چوار حالڵەت وە پاساوە پاراستنێ ناموس پی و وا مدووە کوشییانەهش کەس لەو ژنەی لە وەگی چاڵە خیزانی اعلام کردریاز. هەریژورێت دو ژن وا مەبەستە نکووکی لەسەر مارەیی و جواوە ڕدان و داواکارەکانیان و یک ژنیش وە مەبەستە دزیکردن کوشیاز جیاکردنەوەی ژنکوشیەکان و پێی پارزگەکان، پارزگای تێران چوار حالڵەت، پاریزگاگان آذربایجان روش حالت، سیستان و بلوچستان، گیلان و مرکزی هر کام دو حالت، پاریزگاگان ایلام، خراسان باکور و خوزستان هر کام یک حالت بینه. دست و سرکردن و نادیاری چهرانیس وریان نظامی پرستار خلق دیوان در را. ی راپورتێ ریخراوە ماافێ مۆوی هەنگاو ڕوژە پانشامە یاازەیە بەرانێ 2023 ووریا نظامی پەرستارە کللنی کە زەخمە سەنندچ سی ای ساڵ و خەکەشارە دیوادەڕ و نیشتەجیسە لەلایەن حظیەتەکانە و لە ئەماڵاگەی خۆی لی شارە دەسوەسەر و وەرو شوی نادیار کللکریا و لەشونە پنج روژ زانیارەیەک لەسەر چا سناوبیا لە وەردەست نیە وەاقسی ساەرچاوی گاگاددار ووریا نظامی پەرستارە کللنیکە زەخمە سەنەنددەچ، لە ماڵەگەی خۆی وە بینیشاندانەی هیچچ بەلگەی دادوەری دەسۆسەر کریاس، تا واختەی داڕشاننە ئی خەوەە زانیاریە وردیک لەسەر مودۆ داسۆسەرکردن ئەوتۆمەتەی لەکە خرییاسە پاڵە ناوبورییا شوونێ ڕاگرتن وە چارە نووسە ئی هاوڵەتی کووردە لە وەردەست نییە. حۆکێ زنەندانێ ژیننا مدارسێ گۆجی ئەێرا ٨ مانگ زننددان کەم و کرییا. حکم زندانې ژینا مدرس ګورجي روجدن و چاله کې بواري ژنیلې د سو سرکړیا لږ مشت ژینا ل لیان د دادګې تجدید نظر سنه و ل 21 سال زندان را 28 م ان ګوریا په پیې حکم کې ل لیان لقه چوار د دادګې تجدید نظر سنه و در کړیاس و روج چوارشمه 11 بران و وکیلګې ژینا مدرس ګورجي اعلان کړیاس نوبریا ل تومت هاوکاری ول دولتي ل دښمن بيتاوان سیاسي او اتوماتي تبلیغات لاورايور رژيم و 1 سال زندان او اتوماتي دروستكردن د سو غروي نياسي او مبسته لناوبردن نظام و 16 من زنداني تعزيري مكن كريست روژه 5 زردان 1403 ژينا مدرس ګورجي روجداموان او چالكه بوير جنيل خلک سنه ل ليان لق يكي دادګاه انقلاب سنه او ساريکايتي دادور محمد کرمي او اتوماتي ل درستکردنێ دەستە و گروهێ ناسایی وا مەبەستێ لە ناووبدنی ڕژیم و ده سال زننددان هاوکاریوەل گروه و دەولەتی لە دژمنەن و ده سال زننددان و تبلغات لە وەرەیوەەر نزان بۆ 1ە سال زننددان محکووم کریای وپەی حکمدارکریان نمونونەکانە ئاماژەوە پیکریا دژێئی چالااکێک کوورە دا مەزراندنی ئەجمەنێ ژیوانۆ و واهوررە فمنیستی وا مەبەستێ لە ناوبردن، بەشداریری ئامانژدار لە گردبیونەوەگان و دانێ درشتمە پی کاە شکن، پەیوەندی ول کەسانت زدەێنقلاپ، بەتاری لە کۆفرانس و ورکشۆپە فیرکاریە ناونەتەوەیی بڵاوکردنەوەی اتار لە سوسیال میدییا و و تووی ژو میدییاگانت دەرەوە و ئەمەبەستی خراونیشاندانێ ڕۆشە وڵات و ئاڵوسکردنێ کۆمەلگا لە وقتختە هەستار لە شوونێ مەرگجیناامیننی اعلام کردیا. جینا روژ چوارشمه نخشان 1401 و لسرطاگان جمشت جینا لعلاین هزامیتیگان اداره اطلاعات و لخیوان سفری سنه و تند تیجی دست و سر کریو لشون چل روژ دست و سری لبند جنیل زندان سنه روژ هشت خزانه 1401 و ناین گروی 100 میلیون تمنی و شیوه وقتی آزاد کریا، باسپۆرسە پەروەدەگەی گرێویەەکەی ئەرا 1 میلیاردمان زیای کرد ناوبرییا پیش لە دەسۆسەرکردنی لەلایەن ئتەلاات سپەوە بانکریا و هەراەشەەوەلی کوردین کە لاگەرێ بەشتاری لەی ناڕزایەتەکانە شارە سنە خواردوەچەوەخواتنیونیچە جوور ئاژال لە پارزگای سنە مەتەسیە لە ناوچین هاسەرییان؟ بەرپرسێ ژنگی پارریزگای سنە باس لە مەتررسە لە ناوچینە چندین جوور ئاژال لەی پارریزگا کردیە و اعلام کردیە کە زیاتر لە چەل جوور ئاژال لی وی ئاژاڵی لیگ وەک جوورەکانە پەلانگ وچقاوەیی سەمەندەر ئاگرین و سەمەندرە خاڵزرد و بەراورد ووەل باقی جوورگان زیاتترین مەتررسە لە ناوچین هاسریان.یقباڵای هایددی لەی بارەوە باس لەوە کردە کە لە پارزگای سنە، زیاتر لە 4500 جوور ئاژەڵێ بربرڕەدار دەستیشانکریانە کە پەلەوەرگان وا ڕژەی سیسە یادە جوور فەرەترین ژمارە دیرن وە قسەی ناوبیا هە جوور ئاژەڵ لە وشاوی لی پارزگا هەن کە شیردەگانه جوور خەشکەکان ١ جوور و ماسیەکان 54 جوور پی کاوردنە و پێی زانانیریەکان، جووری ئاژالەکان لەی پارزگا فەرس و ژمارەی فرەرەی لە جوورەکانە ئاژال لە ناوچین و ژمارەیان وەرەوکەمی چ، جیا لە گڕانکاریەکان لە ئۆکۆسیستەم و ڕۆڵی مرڤەکان لە گوورینە ئی ئۆکۆسیستەمە کە ڕسەوراست و ناراسەڕاست تێنێتکاریگەری لەسەر ڕژەی ئاژالەکان داشتشتوی، گر کەفنەوە و ئەنقە سەگان و جیواازکردنە ئاو و وشکردن و ئەنقەسە سەرچاوە ئاویەکان لە کوردستانە و ئەرا پارریزگگانە تەکە ایران واسیاستە ژینگەیی توێنن لا مدو سەرەکیگانە لە ناوچینە جوورەکانە ئاژال لەی پارریزگا بوون لە لای ترەکە و ڕاوکردنێ بیبەنەما و گرنگینەیانە ناوەندە پەیوەندیدارەکانە ڕژیم کاری کردیەکەئی سامانە ڕوو لە کەمی بنند. هاوا قو کامترخەمی ڕژیم لەی بارەوە، لە ناو ساڵەی لێ وە یاەردا خەڵکە کوردستان چوەشیوەی خۆبەخشانە و چ لە چوارچوو ئەنجومەنە ژینگە پارریزیەکان تەقەلا کردننە زیاتر پاریزگاری لە ژینگە و ئاژەڵ و سامنە سرشتەکانە کوردستان بکەن. تەماشاوانی لە عزیز وا هاوکاری هاوڕ لەم خەەوەرەی لە ئیمروژ لە کردکاناڵە و پیشکەشتان کردین. ئیوەیش شوێنین خەوەرو وزانی یاریەکاندان وەڕی تۆرا کۆمەلاایەتیەکانە و هەرامان کرد بکەین. بني شي نه خیره خوشي